بەسەر شتێکی خۆشە، نازانم تۆ پێو چۆنە؟ وەڵی من پێم خۆش نییە. بەخوا خۆشە. کۆکە کە نزیکە بێتەوە دڵم یەتە دەستمەوە. نا کێشەی نییە، بێ کێشەیە. تا لێرە بۆسی خۆمە لەگەڵا بم بێ کێشەیە. ئێگە خۆتی لێ نەمێنی؟ ئەو کاتە ناوەی لێ. ئەما بێ پشتی تێ بکەی؟ کێشەی نییە. عقل بە، عقل، عقل، عقل بە. وەرە وەرە لای خۆمەوە، کێشەی نییە. وەرە لیۆ، لیۆ وەرە، کێشەی نییە. وەرە کاکە، وەرە بە ئەو ترسە و دەرچێ، وەرە. شێ لەگەڵ مندا؟ ئا وەرە. یا لەگەڵ شێرەکەتە؟ نا لەگەڵ تۆمە. لە چی بترسێ؟ وەڵا نازانم. نا کێشەی نییە. وەرە کاکە، وەرە، یەک تەنە کێشەی نییە. ئەمە قبوڵەکە بیان شۆی؟ وەڵای بۆ شۆرینەکە تۆز ئیزعاجن. ئیزعاجن. ئەرە وەڵا ڕقیان لاوە. یعنی ئەمە هەر شۆرین، بەڵام پشیلەش وایە، حەزی لە ئاو نییە. پشیلەش وایە، بەڵام شۆرین و گو شۆرین ئیزعاج دەکەن وەڵا، بەڵام تر بۆ من لە هەفتەکە هەفتانەیان شۆن یا زیاتر؟ هەفتەی چکە ئێستا جەو گەرمە، هەفتەی 3 بۆ 4 جاریان شۆن. عادەتەن خۆمان دەستی لێین، دەستێ بۆ نەکەن. ئەوە؟ ئەرە وەڵا. سەر تاڵ شۆراوە؟ چکە گۆشت خۆرن، دوێنێ شۆردمانە. چکە گۆشت خۆرن، عادەتەن هەر ئەشخەون و ئەخۆن، عادەتەن دایم بۆنیان لێت. دایم بۆنیان لێت. ئەرە وەڵا. دایمە بۆنیان لێت، چکە عادەتەن هەموو کاتێ گۆشت ئەخۆن و بە بەردەوامی ئیسراحەت دەکەن، هەموو کاتێ بۆ نەکەن. قەتە بۆ زنجیرانە بچڕێنن؟ وەکو زنجیر یەک جار پچڕانیان ئیترەوە بوو کە لە نزیک یەکن ڕاناکەن، بەڵام کە بە تەنیا بمێنەوە ئەڕۆن. ئەڕۆ. ئەرە وەڵا. وەستا وەستا. سەوە وەستا ئیتر. تاقەتی چوو؟ تاقەتە بن، ئەرە وەڵا هیلاکە بن، زوو هیلاکە بن ئەمانە. ئێ باشە چۆن ڕاوەکە، چۆنی نەکە؟ هە بەس مێکەی. مێکەی درەنگتر هیلاکە بێ. نێرەکەشی بۆ خۆی ئیسراحە دەخەوێ. بۆیە یەنێتەوە لە بیخۆ. باشە دەستکەوتنی ئەم شێرانە لە بازاڕە ئاسانە؟ ئاسان دەستەکەوێ؟ نەوەڵا. ئەوە چەندێک خۆمان گەڕاین تا دوانی ئاوەمان دەست کرد. زۆر گەڕان. ئەرە وەڵا. چونکە عادەتەن ئێرانیان هەیە، ئەفریقیان هەیە، ئاسیاییان هەیە. ئیتر تا شتێکی مەزبوط و باش پیاکەی پێچێ. بەس شێر هەیە لێرە یا پڵنگیش هەیە؟ لای خۆمان؟ بەڵێ. نا بە شێرمان لایە، بەڵام وەکو شوێنەکانی کە پڵنگی لێ. پڵنگ ئەو هەیە. چاڤیلانە لێیەتی، باخ هەیە لێرە، هەرتیایەتی. خەڵک زۆر هەیە شێری هەبێ لە باخانی ئێرە؟ نەوەڵا. سیتەک؟ نەوەڵا، هەمووی لەوانەیە 4-5 نەفەر هەیە لێرە. حەزێکی سەیرە. بەخوا زۆر تایبەتە، زۆر زۆر خۆشە. عادەتەن کە لەگەڵیان نابی ئەڵێی لە شوێنێکی لە شتێکی کەی، لە دنیایەکی کەی کە لەگەڵ دڕندەیەکە هەڵسوکەوتەکەی.